سڵاوتان لێبێ و هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕزانەرەکەی خۆتان چارە لە پەڕاوێزی یەکەمین لوتکەی سلێمانی بۆ گرێکانی مێشک هاتینەوە خزمەتتان دوو پسپۆڕ میوانداریەکەم کە بەڕاستی تایبەتن و یەکێکیان برادری مناڵیم و ئەوی لەوەشە بە ڕۆح لە مناڵی و برادر بووبێتین تازە بە تازە برادری بەڵام زۆر زۆر پسپۆڕەکەی تایبەتە بەڕاستی فرسەتێکی تایبەت بووە من کە ئەم دوو دۆستە بەڕێزم ببینمەوە بەڕێز دکتۆر ئاری ئەنوەر پزیشکی پسپۆڕی نەشتەرگەری مێشک و بڕبڕەی پشتە سپاس. زۆر سپاس سپاس بۆ بەرنامەکەتان. سپاس. دکتۆر دانا داود هەنەجار پێڵین دکتۆر دانای ڕووسیا کە پزیشکی پسپۆڕی قەستەرەی مێشک و لوولەکانی خوێنە کە ئەم پسپۆڕیە تا ڕادێکی زۆر لە کوردستان و عێراق تازەیە و ئەمانەوێ لە گەڵ هەردووکیانە باس لە ڕێگەچارەکانی چارەسەری گرێکانی مێشک بکەین جا چ جای گرێ شێرپەنجەیەکان بێ یاخود گرێ ناشێرپەنجەیەکان بێت دکتۆر ئاری لەگەڵ جەنابتە دەست پێکەم ئەگەر ڕوخسەتە بێ دکتۆر دانا فەرموو دەست دوای خۆش گلەییم لێ کاڵە من تۆ دەمێکە برادەرین قوربانم جەنابە برا گەورەی با لێوە دەست پێ بکەین دکتۆر ئاری جەنابت لە ناونیشانی کارەکەتەوە پزیشکی پسپۆڕی نەشتەرگەری مێشک و بڕبڕەی پشت بڕبڕەی پشتەکە باواز لێ بێنین جارێ چونکە وەکو وتی شجارێکیان لە بەرنامە باسیان کرد بانگیان کردی بۆ سەر ئێشە دوای چوو بە پشت ئێشە وابوو ئێ باش ئێمە ناچینە سەر پشت ئێشە بۆم باس بکە پزیشکێک چۆن ئەبێ بە تۆ پزیشکی پسپۆڕی نەشتەرگەری مێشک و دەمار. پسپۆڕی نەشتەرگەری مێشک و دەمار سەرەتا تۆ ئەبێ پزیشک بی یانی ئەبێ کۆلێژی پزیشکی تاو کرد شش ساڵ شش ساڵت خوێندووە لێرە ڕاستەکەی دوایەوە دوو ساڵ شتێکین پێوترێ نیشتەجێی خولاو مقیم دەوری دوایەوە ساڵێک دەرەوەکەیت دوایەوە دەگەڕیتەوە بۆ ئەم بەشە ئەمە 9 ساڵ جارێ ئەمە جارە 9 ساڵ وا دە ساڵ تقریبا دوایەوە چیتەم بەشەوە لەم بەشەشە عادەتەن ئەبێ بچیتە خوێندنی باڵاوە با بڵێین یعنی بچیتە دکتۆراوە یعنی با بڵێین کە بۆردی پێوترێ لای ئێمە چونکە دکتۆرا زیاتر شتێکی ئەکادیمیە شتی clinical ئەوەی کە پەیوەندی بە نۆرینگەیەوە هەیە با بڵێین ئەمە بۆردی پێوترێ و شش ساڵ ئەبێ لەم بەشەیە بخوێنیت بۆی ببی بە پسپۆر شش ساڵی تریش شش ساڵی تریش بەڵێ باشە لەوێ شەش و لەوێ نۆ و پانزە ساڵ. پانزە شانزە ساڵ. لەشت ساغ بێ. بژیت زۆر سپاس. پسپۆڕێکەی ئێوە کە کار ئەکەن بە پێی زانست نەک بە پێی کە ئێستا ڕۆیە هێڵی یەکەمی بینینی چارەخوازن یان پزیشکەکانی تر بۆتان ڕەوانە ئەکەن؟ نەخێر ئێمە هێڵی یەکەم نین. دەگونجێ لە لە فریاکەوتنەکانە نەک هێڵی یەکەم یەکەم نا لەبەرەوەی کە نەخۆش دێتە ئەوێ یەکەم جار با بڵێین پزیشکی خولاو ئەوە ئەیبینێ و دوای ئەوە بە پێی حاڵەتەکەی کە پەیوەندی هەبێ بە هۆشی کەسەکە و بە مێشکیەوە ئەو کاتە ئێمە بانگەکەن بەڵام وەکو ئەوەی چارەسەری با بڵین بینە سەر شتێکی وەکوی ئەمڕۆ کە باس دەکرێ گرێکانی مێشک زۆر جار بە دکتۆری هەناوی ئەبینێ با بڵین پزیشکی هەناوی ئەبینێ دوای پزیشکی هەناوی زۆر جار پزیشکی نەخۆشیەکانی نەک نەشتەرگەری نەخۆشیەکانی مێشک و دەمار ئەبینێ هەنێ جار دکتۆرە پسپۆڕە دەروونیەکان نەخۆشە دەروونیەکان ئەوان نەخۆشەکانمان بۆ ئەنێرن. بەڵێ ئینجا ئێمە خزمەتێ بۆی کە باس لە دەرکەوتنی گرێکانی مێشک بکەین و لە شێوازە نەشتەرگەرەکەش بۆ چارەسەری دکتۆر دانا ئاگدارم کە جەنابت لە 18 ساڵیەوە لە ڕووسیایت تەواوی خوێندنەکانت لە ڕووسیا بووە و دوو ساڵە گەڕایتەوە کوردستان ساڵ نییە ساڵ نییە بەخێر بێیتەوە بۆم باس بکە لە ڕووسیا چکە سیستەمی ئێوە لە ڕووسیا ئەڵم ئێوە چکە تۆ وەکو پزیشکێکی ڕووس قسەت لەگەڵا ئەکەم ئەزانم لە ئەسڵا کوردی و فەخریشە بۆ ئێمە کە کوردیت و لە یەکێ لە گەورەترین نەخۆشخانەکانی ڕووسیا کارت کردووە لەوێ چۆن ئەگەیت بەم پسپۆڕی کە جنابەت ئێستا پسپۆڕی دەستان خۆش بێت سەرەتا کۆمەڵی هەنگاوی هەروکۆیەک دکتۆر باسی کرد بێ پزیشکی بی شش ساڵ پزیشکی تەواو بکەی بەڵام دوای ئەوە نیشتەجێی خولاو نییە لەوێ بەڵێ نییە نییە یەکسەر ئەچیتە اختصاصەوە بەڵێ اختصاص لەوێ بە شێوەیەکی گشتی جیا کراوەتەوە سیستمی بۆردیش نییە بەڵێ ماستەرێکی clinical ی هەیە لەگەڵ دکتۆرا بەڵێ ئەگەر بتەوێت بچیتە ئیشی خوێندنی باڵاوە ئەو بێ بەردەوام بی هەتا دکتۆراش تەواوەکەی ئەکاتە پێ ساڵ بەڵێ پێ ساڵ بۆ 6 ساڵ بەپێی پسپۆرەکان ئەگۆڕدرێ بەڵێ ئەم. دوو مەرحەلەیە تەواوەکەی ئەجا چیتە بواری کارکردنی کلینیکیەوە دوو ساڵی یەکەم کە کار ئەەکەی وەکو پسپۆر لەژێر supervision ی لەژێر چاودێری دکتۆرەکانی پێشخۆت بە شێوەیەکی گشتی لەژێر چاودێری سەرۆکی بەشەکە بەڵێ کە تەجروبەیەک و وەختێکی زۆر زۆر زیاتر لە تۆ ئیشی کردو وردەکاری شتەکان نەزانێت دوای دوو ساڵەکە ئیتر ئەو دوو ساڵە ئیشەکەی دوای ئەوە وەکو هەر پسپۆڕێکی تر و وەکو هەموو دکتۆرەکانی تر گەر بتەوێت تقریبا لایەوە بە دە ساڵە دە بۆ دوانزە ساڵ دە بۆ دوانزە ساڵە جەناب لە بوارەکەی خۆتا ماستەریان بۆردت کردووە ماستەرت کردووە تا ڕادەیەک ئەم وشەیە لە وڵاتی ئێمە تازەیە پسپۆڕی قەستەڕی مێشک و لوولەکانی خوێن ئێستا مە مەسەرەن قەستەڕی دڵمان بیستووە بەداخەوە لەگەڵ گۆڕانی ستایلی ژیانە جەڵتەی دڵۆمانە زۆر بوو کە زۆریش بوو پێویستمان پسپۆڕەکە بوو پسپۆڕەکە ئێستا ناسراوە بەڵام قەستەڕی مێشک تا ڕادەیەک تازەیە دکتۆراری باسی لە پسپۆڕەکەی خۆیان کرد وەک پسپۆڕی نەشتەرگەری مێشک و بڕبڕەی پشت کە چۆن خەڵکەگاتە لایەن لە سیستەمی ڕووسیایە چۆن خەڵک گەگاتە لای ئێوە؟ بە دڵنیایەوە بە هەمان شێوە بێ دکتۆرەکانی تر وەریانەگرن بەپێی بەپێی پسپۆڕەکان ئەگەر باس لە نەخۆشەکانی مێشک و دەمار بکەین ئەوە دکتۆری نەخۆشەکانی مێشک و دەمار ئەو نەخۆشانە وەرەگرێ ئەگە پێویستیان بە نەشتەرگەری بیان نێرن بەلای پسپۆری نەشتەرگەری مێشک و دەمارەگە پێویستیان بە قەسەڕی مێشک بێوایان نێرن بەلای پسپۆری قەستەڕ. تاوان خۆشحاڵیە کە تۆ لێرە کارەکەی هەمان سیستەم لێرە کە لە ڕوسیا هەبوو تقریبا تۆ لەبەر تۆ تازەی لێرە پێچێ تاوەکو سیستەمەکە دروست دەکەین تقریبا هەمان شتەکرێ لێرەش تقریبا تقریبا هەمان هەر دکتۆرەکانی تریان نێرن باش دکتۆراری پێش بەردامەکە لایتمانەکە سەیرێکی کردین هەر لەبەرەوە شوێنەکەم گۆڕین و لەبەرەوەی کە لەگەڵ ڕەنگی پێستانا بگونجێ وتی ئەم سیانەتان لە باتی باسی گرێی مێشک بکەن بۆ باسی زەرعی قژ ناکەنەوە هەرسێکمان قژمان نییە و ڕۆژتە لەسەرەوە بیگۆڕین لە باتی مەسلەی مێشک و دەمار و گرێی مێشکۆمانە باسی قژ ڕوانەوە و چاندنی قژ بکەین یا هەر ئەکەوێتە سەر حەزی کەسەکەەوە باشە بۆ حەزم لێی نییە مش حەزم لێ دکتۆر ژۆ دیارە کە حەزی لێی نییە بۆ قژمانە ڕوتێتەوە ئێمە کۆمەڵێ هۆکار هەیە باش جینات دەورە بینە و شت جینات دەورە شتێکی باشە یا خراپە کە چەڵی نێمارسێکمان وەڵڵاهی ئەوە تێڕوانینی کەسەکە دەورە بینێت تێڕوانین بەرامبەریش بەڵێ خەڵکێ لەوانێ زۆر پێی ئێمە هەرسێکمان خەڵس بێت بەڵام کە تۆ خۆت مرتاح بووی پێوەی و ڕەنگت پێوە گرت بۆ دەستکاری باش جا ئەلە بابەتی جیناتۆ ئێمە داخلی بابەتی گرێکانی مێشک بم چ جای گرێ شێرپەنجەیەکان چ جای گرێ ناشێرپەنجەیەکان پێش تەشریفی ئێوە جنابی دکتۆر زەردەشت لێرە بوو لەگەڵ دکتۆر نیان لەگەڵ دکتۆر زەردەشت باسمان لە گرێکانی مێشک کرد لە مناڵانەوە بە تایبەتی شێرپەنجەی مێشک لە مناڵانە باسی لەو کرد کە هۆکاری بۆ ماوەی زۆر زۆر ڕۆڵی هەیە لە دەرکەوتنی گرێکانی مێشک و شێرپەنجەکانی مێشکە لە مناڵان لە گەورە ساڵانی شامان قسە ڕاستە؟ تقریبا شتەکە بەو جۆرەیە بەڵام حەزەکەم لێرە بەرچاوڕوونیە بەم بۆ بینەران زۆر جار من لەگەڵ نەخۆشا کە ئەڵێم هۆکاری بۆماوەییە یەکسەر وا بیری لێکەنەوە ئەم لە دایکیەوە بۆی مابێتەوە یا لە باوکیەوە بۆی مابێتەوە وەکو ڕەنگی پێست و قژ و شکڵ و شێوای بین شتەکە بەو جۆرە نییە خانەکانی لەشی مرۆڤ نزیکی سی تریلیۆن خانەیە و دەماغ نزیکی 86 بلیۆن دەمارەخانەیە و کەتیرە خانەشی لەگەڵایە کە بە هەمان ژمارەن ئەم خانانە بەردەوامی لە دابەشبوونە و کێ بەرپرسە لە دابەشبوونی ئەم خانانە؟ جینەکان تەبعەن. ئەم جینانە بە بەردەوامی لە دابەشبوونان. خانە دەماریەکان نا، خانەکانی کە چونکە زۆربەی زۆری با بڵێین گرێکانی مێشک خانە دەمارە خانەکان نایکەن. ئەو خانانەی کە یارمەتیدەرن بۆ خانەکانی مێشک دروستیەکەن ئەم جۆرە گریانە. ئەمانە لە دابەشبوونێکی بەردەوامان. لەم دابەشبوونەیە کە خانەیەک ئەبێ بە دوان و شتەکە بەم جۆرە ئەڕوا بازدان ڕۆدا لە جینەکانا و هەنێک جینیش هەیە یعنی معڕزە با بڵین کە ببێ بە شێرپەنجە ئەگەر کۆنتترۆلی نەمێنە لە هەموو بارێکای ماتوانین یەک شت بڵین دروستبوونی گرێ یان دروستبوونی شێرپەنجە نەمانی کۆنتترۆلی خانەکانە بۆ دابش بوون. بەڵێ جا دکتۆر دانا ئێمە منیش و دکتۆر ئاریش هەردووکمان تەخەروجی مەدرەسە خۆراواییەکانین ئینگلیزیەکان و ئەمریکیەکان تا ڕادەیەکی زۆر من ئینگلیزی و جەنابت ئەمریکی لە مەدرسەی ڕووسیا هیچی تر هەیە زیاد بکرێتە سەر ئەم بابەتە یاخود هەر دیسانەوە جینێکە و بەغڵەتی ئازەکە نەرێت و زیابوون یاخود کەم بوون ڕۆیەت هەر هەمان شتە بەڵام لەبەرەوەی کە رووسیا. دابڕابوو لە جیهان بە بۆنەی یەکێتی سۆڤێتەوە. بەڵێ. هەموو شتەکانیان هەموو شتەکان لەوانەیە لە کۆمەڵە شوێنە نووسەرەکان جابن یاخود پێش و دوای مێتەدەکان جابێ ئەگەر ناوەکو وەکو زانست باش با پرسیار لە جەنابت بکەم لە دەربارەی دیسانەوە لە هۆکارەکانە بۆ نمونە شێرپەنجەی سیەکان ئەڵێن جگەرە کێشان هۆکاری یەکەمە شێرپەنجەی دەم ئەگەر وەکو پزیشکی دەمودان لە من بپرسی پێ دەڵێم یەکێک لە هۆکارە باوەکان جگە لە جگەرە کێشان chewing tobacco یە جگە لە بۆماوە و جین کە دکتۆراری زۆر بە جوانی باسی کرد چ هۆکارێکی تر هەیە مرۆڤ وا لێ بکە کە مەترسی دەرکەوتنی شێرپەنجەی مێشک تیا زیاد بکە؟ بە دەقیقی شێرپەنجەی مێشک هۆکارێکی دیاریکراومان نییە پێم وابێ کە ببێتە هۆی شێرپەنجەی مێشک. بەڵێ. بەڵام بەگشتی هۆکار کۆمەڵە هۆکارمان هەیە کە بەگشتی هەموو شێرپەنجەیەک چانسی هەموو شێرپەنجەیەک زیاکەن لەگەڵ ئەوانەی کە جەنابتان فەرمووتان کۆمەڵێ هۆکاری تر وەکو هۆکاری ژینگە هۆکاری دەستکردی تیشک بۆ نمونە ئەم شەڕانەی کە ئەکرێت لە دنیاەوە ئەم چەکە تازانی کە بەکارهێنرێ کۆمەڵێ هۆکاری social ئەمانە کۆمەڵی هۆکارن کە بە گشتی چانسی گرێ شێرپەنجەکان زیاکەن بەڵام بە دەقیقی بۆ کە گرێی مێشک شێرپەنجەکانی مێشک زیاد بکە هۆکارێکی وامان نییە کە ڕاستەوخۆ زانستیانە پەیوەندی هەبێ بەوە. بەڵێ دکتۆر ئاری مۆداڵیتە کلاسیکەکان شێوازە کلاسیکەکانی چارەسەرکردنی گرێکان و شێرپەنجەکان جا خۆی کە گرێ لە مێشکا هەبوو ئەگەر شێرپەنجەی بێ ئەگەر نا شێرپەنجەی بێ بە شێوەیەکی گشتی باس لە شتە تازەکان ناکەم شتە کلاسیکەکان لە سێ ڕەگەوە چارەسەرەکە ئەکرێت یان چارەسەری کیمیاییە یان چارەسەری تیشکە یان چارەسەری نەشتەرگەریە لە کیمیایی و لە تیشکەکە لەگەڵ دکتۆر نیان دکتۆر زەردەش قسەمان کرد لە نەشتەرگەرەکەمە لەگەڵ ئەم دوو بەڕێزا قسە بکەم ئێوە وەک پزیشکانی پسپۆڕی نەشتەرگەری مێشک و بڕبڕەی پشت جەنابت هەم لە سلێمانی کارەکەیت هەم لە ڕانیە کارەکەیت کارەکەی ئێوە لە چارەسەری گرێکانە چۆن چۆن نییە؟ زیاتر ئەو ئەو حاڵەتانەیە کە ئەزانن نەشتەرگەری ئەوێ و زۆر جارێمە و نەخۆشانە ژەبینین کە ئەزانیت بە نەشتەرگەری ناکرێت چونکە مێشک لەبەرەوەی ئۆرگانێکی با بڵێین ئاڵۆزە و تێگەیشتنی تەواومان تام لەحزەیە ڕاستە ئاڵێن تا ئێستا لە سەعات دە تێگەیشتون لە مێشک؟ نەخێر نەخێر زیاترە؟ تاکە تاکە کێشەیە کە مابێتەوە ئێستا لە لە بواری مێشکا و لە زانستی مێشکا با بڵێن ئەوی پێڵەن neuroscience بابەتی هۆشە لەبەرەوەی یەکلایی نەبۆتەوە هۆش چۆن ئیشەکە ئەزانرێ مێشک ئیشکردنی هەمووی پێکەوە هۆش دروستەکە بەڵام نازانرێت چۆن و لە کووا و بۆچی باشە بەڵام هەنێ ناوچەی مێشک هەیە کە ئەتوانیت دەستکاری بکەیت ئەتوانیت گرێکە بە ئاسانی لا ببیت هەنێ ناوچەش هەیە ناتوانیت بۆ نمونە لە قەدی مێشکە زۆربەی زۆری گرێکان ئەمڕۆ باسی ئەوش کرا بە تایبەت لە مناڵانە کە لە قەدی مێشکا تۆ ناتوانانی دەستکاری گرێکان زۆر بکەی زیاتر پەنا بیتە بەر تیشک و دوای ئەوەش کیمیاوی بەڵام وەکو با بڵین بەشی سەرەوەی مێشک یان هەر مێشک با بڵین سەرەوە مێشک و مێشکۆلە زیاتر ئێماتوانین دەستکاری بکەین و هەر لەمەشا کۆ نابێتەوە چونکە گرێکانی مێشک مەرج نییە هەر لەناو مێشک خۆیان بێ زۆر جار گرێیەکی ئێسکی کاسە بەرەو ناوەوە چێ ئەبێ بە وەکو گرێی مێشک ئەتوانین مامەڵی لەگەڵا بکەیان یان یەکێ لە گرە زۆر باوەکان کە کە هەیە گرێی پەردەی مێشکە ڕاستی بڵێم زۆرترین ینی زۆرترین ڕێژەی ئەو نەخۆشانەی کە بە گرێی مێشک دێن لە شوێنی کەوە هاتوون یعنی سەرچاوە سەرەکیەکە مێشک مێشک خۆی نییە زۆرینەی حاڵەتەکان مەسەلەن کەسێک با بڵێن شێرپەنجەی سنگی هەیە کەسێک شێرپەنجەی پرۆستاتی هەیە کەسێک شێرپەنجەی با بڵێن هێلکەدانی هەیە لێەوە زیاتر دێن زۆرینەی ڕێژەکە بەم جۆرەیە ئەوەی کامێنێتەوە ئەوەی کە لە مێشک خۆیەوە دروست دەبێت وەکو پێم وتی لە دەمارەخانەکانەوە دروست نابێت لە خانە یاریدەدەرەکانی ناو مێشکەوە دروست دەبێت و نسبەتێکی کەمترە ڕێژەیەکی زۆر زۆر کەمتر. جاگەڕێم و خزمەت ئەمەوێ باس لەوە بکەین دوای پرسیارە دکتۆر دانا ئەکەم باس لەوە بکەین کە ئەڵێی نەشتەرگەری مێشک و بڕبڕەی پشت خەڵک یەکسەرێتە بەرچوی کە کاسەی سەر هەڵەگرن ئەمەوێ باسێکی ئەو کاسەی سەرا بکەین کە ئایا فعلا کاسەی سەر هەڵەگرن یان نە دکتۆر دانا ئەو بابەتێک کە دکتۆر ئاری باسی کرد بۆ من زۆر جێی سەرنج بوو کە شەرپەنجەکە خۆی لە. زۆرینەی زۆری گرێکانی کە لە ناو مێشکا شێرپەنجەکان ئەیبینن ئێوە سەرچاوە سەرەکیەکە خۆی مێشک نییە بەڵکو بڵاوبوونێتی یا شێرپەنجەی مەمکە سییەکانە پرۆستاتە هێلکەدانە بیریشمە پێش ماوەیەک بەرنامەیەکمان کرد لە خزمەت جەنابتا کە باست لە بەکارهێنانی قەستەڕە کرد لە بابەتی هێلکەدان و لە شوێنەکانی تری لەشە بە تایبەت لە مێشکا و دوای ئەوە لە شوێنەکانی تری لەشە قەستەڕە لە چارەسەری گرێکان ئاکرێت چی بکات چونکە بەڕاستی بابەتەکە لەوچێ بۆ بینەر زۆر تازە بێت و تێگەیشتنی ئاسان نەبێت. بەڵێ باسکردنی ئەم بابەتە زۆرە ئەگەر کورتی بکەینەوانێ گرێ شێرپەنجەیەکان قەستەڕە بە گشتی لە هەر شوێنێکا بێ و لە مێشک و سەریشا قەستەڕە لە هەندێک لەم نەخۆشانەیە ئەتوانێ بە وردی بچێتە ناو ئەو خوێنبەرەی کاچێتە سەر گرێکە دەرمانی کیمیاویەکە خاتە سەر گرێکە بۆ ئەوەی دەرمانەکە نەچێتە لەشی مرۆڤەکە بە گشتی و ڕێژەی دەرمانەکە زۆر کەمترە کە ئیبیتە ناو گرێکە وەک لەوەی ئەو دەرمانە زۆرە بخیتە ناو لەشیەوە بۆی بگاتە گرێکە تۆ بە سۆندەیەکی قەستەڕا ئەیخێتە سەر گرێکە تەسیری باشتر ئەبێ ڕێژەکەی کەمترە مزعفاتی کەمترە بێ ئەمە بۆ گرێ شەرپەنجەیەکان چ لە مێشکا چ لە شوێنەکانی تری لەشا بێ بە عەفو دکتۆر با لێرە تخوا نۆکو بینەر پرسیارە لێکەم نەک وەکو دکتۆر ئێوە قەستەڕەیان لە دەستەوە ئەیکەن یان لە قاچەوە ئەیکەن دروستە بەڵێ باش یانی کە تۆ لەو دەماری قاچە لەو دەماری دەستەوە کە تۆ سۆندەیە نێری بە کەپسولێکە هینەکە نێریت کیمیایەکە نێریت چەند سۆندەیەکمان هەیە هەر لەو لە خوێنی قاچەوە یاخود دەستەوە کە ئەچینە ئەچینە سۆندێک دانین لە شاخوێنبەری مێشکە بەڵام سۆندێکی گەورەیە ئەم سۆندەیە بە بەڕاڕە و ئەمە پیای ئەڕۆین سۆندەیەکی وردتر ناسکتر باشە کە شیاوی ئەو دەمارەی مێشک بێ ئەیخێنە ناو گرێکەوە ناو خوێنبەری گرێکەوە لەسەر گرێکەی دانین و ئەو سۆندەیە قوتڕی سۆندەکە خۆی لە خۆیان ملیمەترێکە ناو سۆندەکە لە ملیمەترێک کەمترە بەو مەسافە بچووکەیە دەرمانەکە ئەنێری باش ئەو کاتە ئەوەی کە بیستراوە دەربارەی کە خەڵک کیمیایی وەرەگرێ مەسەلەن کێ لەو شتە باوانی کە هەیە هاتوونە سەر کەچەڵەکە دیسان مەسەلەن قژی نامێنێت قژ بە سەریوە نامێنێت ئەو کاتە ئەگەر ئێوە یەکسەر دەرمانەکە بخەنە سەر گرێکە ئەو کاتە ئەو ماکانەی کەمترە بێتەوە مەسەلەی قژ وەرینەوە ماکەکان هەر ئەمێنێ بەڵام کەمتر کەمترە بێتەوە زۆر کەمترە بێتەوە بەڵ و هەندێ نەخۆش هەیە بگورە هەندێ نەخۆش هەیە لەبەر ئەو نەخۆشیانەی تر غەیری جگە لە شێرپەنجەکە نەخۆشی تریشی هەیە لەبەرەوە ناتوانانی نەخۆشی دڵی هەیە یاخود نەخۆشی تری هەیە ناتوانانی بە بە گشتی ئەو دەرمانی شێرپەنجەی بیت لەبەرەوەی ماکەکان لەوانەیە بێتە هۆی خراپبوونی نەخۆشەکە ئیسفادێکی وای لێنەکە لەبەرەوە تۆ بە قەستڕە ئەیەیتێ ئەبێتە هۆی ئەوەی کە ماکەکان زۆر کەمتر بێ و نەتیجەیەکی باش جگە لە مەسلەی گرێکانی مێشک و لە شێرپەنجەکانی مێشکە ئەکرێت چیتر قەستەڕە بەکاربێنرێت بۆ چارەسەرکردنی؟ گرێ نا شێرپەنجەیەکان بەڵێ گرێی خوێنبەرەکانمان هەیە بەڵێ ئەم گرێیانە لەوانەیە خوێنێکی زۆر زۆریان بۆ بچێت ئەگەر هەندێکیان ئەگەر یەکسەر نەشتەرگەریان بۆ بکرێ خوێنبەربوونێکی زۆر لەوانەیە ڕووبا لە کاتی نەشتەرگەریە ئێمە لە پێش نەشتەرگەریەکە وەکو وەکو ڕێگایەکی ڕێگخۆشکەرێک بۆ نەشتەرگەریەکە یعنی ئەمە عیلاجێکی تەواو نییە بۆ گرێکە تەنها ئێمە وەکو مەرحەلەیەک پێش نەشتەرگەری دەمارەکانی ئەگرین خوێن بۆ گرێکە کەم ئەبێتوانێ پسپۆڕی نەشتەرگەریەکان گرێکە دەرئێنن بێ ئەوەی خوێن بەربوونی زۆریان هەبێت لە کاتی عملیاتەکە ئینەوە لای جەناب بۆ با کە باسی نەشتەرگەری مێشک و بڕبڕەی پشتەکرێ یەکسەر لە نائاگایە خەڵک بیرەکێتەوە کە کاسەی سەری هەڵەگرن فعلەن ئێوە ئیشاکەن بەڵێ تۆ ئەبێت لەبەرەوەی مێشک لە ناو باڵین بۆکسێکی داخراوە تۆ هیچ ڕێگەیەکت نییە بیگەیتێ ئەبێ ئللا ئەم ئێسکە لابەری و بەپێی شوێنەکەش جۆری هەڵگرتنی ئێسکەکە گۆڕێ لەبەرەوە ئیجباری ناچارین ئێمە کە ئێسکەکە لابەرین کاتێک ئەمانەوێ دەستمان بگا بە گرێکە. با هەندێک پرسیار لەکەم دکتۆر ئاری بۆ نمونە جگە لە کاسەی سەر نزیکترین دوو شوێن بۆ مێشک کە تۆ پسپۆرەکەی خۆتە زۆر لە من باشتری زانی چاو و لوتە چاو کە دەستکاری ناکرێت چکە تێک ئەچێت بەڵام لە لوتی شۆ ئەتوان سەر بکەون ئێوە بەڵێ ڕێگە هەیە لە لوتەوە کرێ بەڵێ ئەوان چۆن چۆنی ئەکەن لە چ بەشێکی گرێکانە ئەیکەن ئەو کارانە؟ ڕاستی ئەوە ئێستا بۆتە بە sub specialty واتە ینی پسپۆڕی ورد پسپۆڕی ورد بەڵێ. شتێکێ پێوترێ basal skull یعنی بنی کاسی سەر بەڵێ. بنی کاسی سەر بۆ زۆر گرێ بەکاریە یعنی ئەو گریانی مەسەلەن کە هەیە پەیوەندیان بە ژێر مێشکە ڕژێنەوە هەیە ئەو گریانی کە با بڵێین پەیوەندیان بە بەشی دواوەی قوڕگەوە هەیە با بڵێین نەک قوڕگ با بڵێین گەروو ڕاسترەکە دیوی دواوە یعنی ئەو شوێنی کە ڕەبتە لە بینی با بڵێین دەم و مێشکە لەوێشا بە هەمان شکڵ ئەمە پێوترێ basal skull ئەتوانی لە ڕێگەی لوتەوە بۆی بچیت یانی ئەکرێت ئەو کاتە سەر هەڵگرتنەکەی تیا نەبێت. دکتۆر ئەزانی با شتەکە تخوا ئاسانتر کەمەوە ئێستا کە ئەڵێن کاسەی سەر وا هەستەکەم کابرا بەنە ژوورەوە قژیە تاشن اینجا ئا لێرەوە بە هەمووی لێ هەمی هەڵەگری سەری مەنزۆلی بخار هەڵیێنەوە ئەرسە ناوە و دوایی دایانێنەوە ئەی چۆن چۆنیە بەڕاست نەشتەرگەری مێشک بڕبڕەی پشت؟ نەشتەر بڕبڕەی پشتەکە مێشکەکە بەپێی گرێکە مەسەلەن تۆ لە مێشکە پلی پێشەوەت هەیە پلی سەرەوەت هەیە پلی دواوەت هەیە لاجانگە پلت هەیە بەپی ئەوەی کە گرێکە کەوتۆتە کوێوە مەرجنی هەرگرێ زۆر جار بۆ شتی تر بۆ خوێنبەربوونێک لەوانەیە بەپی شوێنەکە ئەو ناوچەیە دیارەکەیت و زۆر جاریش بڕینی ئێسکەکە زۆر نییە یانی بڕینێکی کەمە لەوانەیە مەسەلەن لە دوو سانتیم سێ سانتیم بە دوو سانتیم بە سێ سانتیما بێت با بڵین وەکو تقریبا ئەمەندە دەرەچێ هەنێ جار گەورەتر هەنێ جار بەقەر سعاتێک دوان ئەش بیانی زۆر جار بۆ با بڵێن لە ناوچەیەکی کەمەوە توانی چیتەوە بەڵام هەنێ جاریش پێویستەکە زۆر لێ بکەیت مەسەن بۆن لە گرێکانی پێشۆی بەشی پێشۆی مێشکوانەیە زۆر جار ئیجبارە بی هەردوو بەشی سەرەوەی ناوچەوان ئێسکەکە هەمووی لا ببەی بەڵێ. یانی ئەمە بێت لە گرێکانی مێشکۆلەیە زۆر جار لەبەرەوەی بەشی دواوەیە ئەتوانی ئێسکەکە هەر هەڵگریت و داینەنیتەوە هەرچەنە ئەوە با بڵین ڕێگەیەکی کۆنترە بەڵام ئێستا چکە ئامێری تایبەت هەیە ئێسکەکەت بۆ ڕێت و دوایە توانین دایبنیتەوە بەڵام ئەوەی کە تا ئێستا کراوە وەکو پێڵێن traditionally یعنی با بڵێن لە ڕووی دابوونەریتی نەشتەرگەری مێشک و بڕبڕەی پشتەوە ئێسکی پشتی سەر ئەتوانی هەمی لا بی بۆ ئەوەی توانات هەبێ دەستت بگا بە مێشکۆلە هەمووی و دەستت بگا بەوەی لە پێشی مێشکۆلەشەوەی هەنێجار دکتۆر دەست خۆش جا لە بابەتەکەی جەناب تۆ پرسیاری داتی دکتۆر دانا هەڵەیەنجێنم هەموو زانستی پزیشکی بە درێژای ئەم چەند ساڵی کە ڕابردووە هەزاران ساڵەکە هەیە بەرەوە ڕا کە بە کەمترین دەستکاری چارەسەرەکان بکەن هەر بۆ نۆکو دکتۆراری فەرمووی لە باتەوەی کە تۆ هەموو مێشکی سەرهەڵگری ئەتوانی ئەمەندە بکەیتەوە بەقەر دوو سەعات بکەیتەوە بۆ نمونە و کارەکەت بچێتە ناوە یەکێکیش لەو شتانی کە ئاماژەی پێدا مەسەلەی خوێنبەربوون بوو لەناو مێشکە. یەکێک لە باوترین جۆرەکانی جەڵتەی مێشک بریتیە لە خوێنبەربوون. ئەم قەستەرەی مێشک و لوولەکانی خوێنە کە ئێوە ئەیکەن لەوێشا کارەکەن؟ بەڵێ ئەمە زۆربەی کارەکانی قەستەرەی مێشک لە خوێنبەربوونە. بەڵێ. خوێنبەربوون و گیرانی دەمارەکان ئەم دوو ئەم دوو شتە قەستەڕی مێشک زۆر کاری تیاکە گەر باسی خوێنبەربوون بکەین چەند جۆرێکمان هەیە جۆرەکە ئەو جۆریان کە لە هەمویان باوترە subarachnoid hemorrhage ە کە بەهۆی بوونی هەڵکفینی ملولە خوێنەکانەوە ملولە خوێنەکان گوپ ئەیە هەڵکفینێ دروستەکە ئەو شوێنە ئەبێ بە گرەیەکی ملولەی خوێن بەڵێ ئەم شوێنە ناسکە تەحملی ئەو زەختی خوێنە ناکە کە پێیاڕوە ئەپچڕێ ئەپچڕێت و داخرێتوانێ خوێنێک ئەچێتە ناو کاسی سەرەوە وەکو کاک دکتۆر باسی کرد کاسی سەر داخراوە بۆکسێکی داخراوە یەک دڵۆپە خوێنی زیاتریش بچێتە ناوە زەختی ناو کاسەی سەر بەرز دەبێتەوە هەم چۆن زەختی دڵ هەیە زەختی سەریشێ بەڵێ زەختی ناو کاسەی ناو کاسەی سەر بەرز دەبێتەوانێ و کۆمەڵێ ماک دروست دەبێ ئەگەر خوێنەکە کەم بێت گەر خوێنەکەش زۆر بێت لەوانەیە بێتە هۆی مردنی نەخۆشەکە ئێمە بە قەستەڕاچین ئەو گرێ ئەو گرێ داخین ئەگە پێویست بکە شەبەکەی بۆ دانین دەمارەکە وەکو جاران لەکەینەوانی بۆی ڕێڕەوی خوێن ڕاست بێتەوە بە بەلولە خوێنەکەیە خوێن نەچێتە ناو ئەو هەڵکفین و گرێەوە. بەڵێ ئێستا بۆ نمونە لە بابەتی شێرپەنجەیە کە باسەکرێت هەرچی زووتر دەستنیشان بکرێ هەم چارەسەرەکەی لەوانەیە ئاسانتر بێ و هەم ماکەکانی کەمترە و هەم ئەگەری ژیانیش لە دوای شێرپەنجەکەوە زیاترە هەڵبەت بەپێی جۆری شێرپەنجەکە دووبارە لە مەسەلەی خوێنبەربوونەکانی مێشکا چۆن چۆنیە؟ لە مەسەلەی خوێنبەربوونەکان بەدڵنیاییەوە بە هەمان شێوەیە پێویستە زوو نیشان دیاری بکرێت. لە ماوەی 24 ساعتە بەپێی هەموو recommendation ەکان پێویستە قەستەڕەی بۆ بکرێت و چارەسەری بۆ بکرێت چ بە قەستەڕە بێ چ بە کردنەوەی کاسەی سەر بێ بە نەشتەرگەری لەبەر ئەوەی chance ی ئەو نەخۆشانی کە گرێی لولە خوێنەکانیان هەیە لە ماوەی دوو هەفتەی یەکەما جارێکی تر تووشی خوێن بەربوونەوە ببن لە سایە چلە ئەمە زۆر زۆرە لە ماوەی شەش مانگی یەکەمە لە سایە هەشتایە ئەمە زۆر زۆر ینی نەخۆشێک کە دووەم جار تووشی خوێنبەربوون ئەبێتەوانێ زۆر قورستر لە جاری یەکەم تووشە بێتەوانێ و chance ی ئەوەی کە بمرێ و نەخۆشەوە یاخود لەسەر جێگە بمێنێتەوە زۆر زیاترە لە جاری یەکەم لەبەرەوە پێویستە بە زووترین کات ئەو گرێ بگیرێ بۆی جارێکی تر پچڕانەوە خوێنبەربوون دروست نەبێتوانێ و ئەو ماکانی کە بەهۆی پچڕانی یەکەم و خوێنبەربوونی یەکەم جارەوە دروست بووە بە پێی پێویست چارەسەر بکرێت. دکتۆر ئاری لە مەسلەی خوێنبەربوون و لە مەسلەی گرێکانی مێشکە باسی هۆشت کرد لەگەڵ مێشکە بۆ نمونە کەسێک لە هۆش بچێ ئەی بەنە نەخۆشخانە و CT scan ێکی بۆ کەن MRI یەکی بۆ کەن ئەو شتانە دەرەکەوێت بەڵام دەمە باس لە شتە گشتەکان بکەم بۆ نمونە لە شێرپەنجەی کۆڵۆن و ڕێکەیە باس لەوا کرا لە بینینی خوێن لە کاتی پیساییە هێڵێکی سوورە سەردانی پزیشک بکە لە شێرپەنجەی سیەکانە مەسەلەن کەمتر دەرەکەوێت بەڵام سنگ ئێشەی زۆر و کۆکەی زۆر و بینینی خوێن لە کاتی کۆکەیە ئاڵای سوور و سەردانی پزیشک بکە. گرێکانی مێشک چ جای شێرپەنجەیەکان چ جای ناشێرپەنجەییەکان ئاڵا سوورەکانی چین؟ وەکو پێشتر وتم مێشک box یعنی لەناو box ێکی داخراوەیە وەکو دکتۆریش باسی کرد هەر شتێک زیا لەمەی کە هەیە لە ناو کاسەی سەرە کاسی سەر مێشکی تایە شلەی مێشکی تایە بۆرەکانی خوێنی تایە و خوێنی تایە شتێک بە زیادە چوە سەرەمانە بێتە هۆی بەرزکردنەوەی فشاری ناو کاسەی سەر کە فشاری ناو کاسی سەر بەرز بۆ چی ڕۆدا سەرەشە دروست دەبێ دڵ تێکەڵاتن دروست دەبێ ڕشانەوە دروست دەبێ ئەمە شتە سەتایەکانن و زۆرینەی ئەم حاڵەتانە لە کاتی گرێیە ئەو کاتانەیە کە کەسەکە لە زیاتر لە حاڵەتی پاڵکەوتنایە هەر بۆیە ئەو کەسانی کە گرێی مێشکیان هەیە باسی شتێکت بۆکەن بەیانیان هەڵەسن لە خەو سەریان ئێشێ سەرێشەکەیان وا قورسە بێ تا نەڕشێنەوە سەرێشەکەیان کەم نابێتەوە مەوزوعەکەش چیە لە کاتی ڕشانەوە هەناسەبڕکێکی زۆرەکەی هەناسەبڕکێی زۆر یەکێکە لە هۆکارەکانی کەمبوونەوەی فشاری ناو کاسەی سەر لەبەرەوە سەرێشەیەکی زۆری بەیانی و کۆتایی هاتنی بە ڕشانەوە ئەمە خۆی لە خۆیان یەکێکە لە شتە خراپەکان یەکێکە لە نیشانە خراپەکان. دکتۆر ببورە پێتەبڕم وەکو بینەر دووبارە من وا تێگەم هەمان کۆنیشانە لەگەڵ میگرەینە لەگەڵ لاسەرێشە لەگەڵ شەقیقەشا ئەڕوات. میگرەین و با بڵێین سەرێشەی گرژبوون کە هەیە بەو جۆرە نییە سەرێشەکەی بەو جۆرە نییە تەبعەن هەر ئەمەش نییە ئەوەی من باسم کرد فەرموو شتەکانی کە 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 عەلاماتی با بڵێین با بڵێین یان نیشانەی خراپن مەترسیدارن هەستکردن بە سڕی لە لایەکی جەستەیە هەستکردن بە لاوازبوونی لایەکی جەستە ئەمانە بە هەمان شێوە بەشێکن لە گرێی مێشک گرێی مێشک لەوانەیە ئەمەت بۆ بکە یەکێک لە شتەکانی کە کە ئەمە لە عادەتەن لە گرێ شێرپەنجەیی قورسەکانە کەمتر ڕوو ئەدایە بەتوان بڵێم ڕوونادا لەوانەیە کە زۆر خراپ نین چکە بەپێی WHO بێت با بڵین ڕێکخراوی تەندروستی جیهانی چوار پۆلێنی گرێکانی مێشک بۆ چوار جۆرە جۆری یەکەم و جۆری دووەم و سێهەم و چوارەم لە زۆربەی کاتەکانا ئەمەی کە باسی ئەکەم لە سێ و چوارا ڕوونادەن لە یەک و دووەکەیا ڕووئەدەن کە باشترن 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 بەڵێ لەمەیە گەشکە یەکێکە لە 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 نیشانەکانی کە کەسەکە زۆر جار ئێمە زۆرمان دیوە کەسەکە بە گەشکە یەکەم جار دێتە خەستەخانە بوراوەتەوە نازانن چۆن بوراوەتەوە ئەمە یەکێکی کێیە لە نیشانە زۆر دیارەکانی گرێی مێشک؟ دکتۆر دانا لەو چوار جۆرە گرێی کە دکتۆر ئاری باسی کرد کە هەردووکتان بڵێن لە پسپۆڕیەکە کارەکەن کە هەر کەسەتان بە جۆرێک ئەتانە خزمەتی چارەخواز و نەخۆشەکانمان بکەن ئەم پسپۆڕی جەنابت کە بریتە لە پسپۆڕی قەستەڕی مێشک و لوولەکانی خوێن لە کام جۆریانە زۆرتر کارەکە لە هەر چوار جۆریانە یا لە جۆرەکانی سەرەتایە؟ نەخێر بەداخەوە لە جۆرەکانی کۆتایە لە چوارە لە چوارەوە کارەکەن بۆچی؟ لەبەرئەوەی نەخۆشەکانی یەک و دوو زۆر بە باشی توانن بێ بە نەشتەرگەری چارەسەر بکرێت یاخود ئەو نەخۆشانە فاکتەری پزیشکی تریان کەمترە کە نەتوانن کە دەستی دکتۆرەکانی شێرپەنجە و نەشتەرگەری بگرێ نەتوانن نەشتەرگەری بۆ بکەن یاخود نەتوانن بەشێکی سیستمی کیمیایی بنێ بە شێوی گشتیەوە نەخۆشەکانی دەرەجە چوارن یاخود ئەو نەخۆشانن کە نەشتەرگەرەکەیان لە شێرپەنجەکەیان لە شوێنێکەوە ترەوە هاتە بۆ مێشک باش بەوا بێ من وا تێگەم کە کاری پزیشکانی نەشتەرگەری مێشک و بڕبڕەی پشت لەژێر بێهۆشکاری گشتی ئاکرێ بەڵام هیەوە لەژێر بێهۆشکاری گشتی ناوێ بۆ ئیشەکانی ناو مێشک ئێمەش هەر بە بێهۆشکاری گشتی بە بێهۆشکاری گشتی گشتی بەڵێ ئێمە توانین بە لەبەرەوە ئێمە کاسی سەر ناکەینەوانێ و ئازاری کەم ئازاری نییە ئیشەکەمان ئەتوانین بە خەواندنی نەخۆشەکە بیکەین بەڵام بە هەمان شێوە ئەگەر ئیشەکە زۆر زۆر لە قوڵایی مێشکا بێ و زۆر ورد بێ ئەو هەرچینەوە بۆ بێهۆشکاری گشتی بۆەوەی سەلامەت بێ نەخۆشەکە جوڵەیەکی بچوک لەوانەیە سۆندەی قەستەڕەکە بجوڵێنێ شتێک کە بێتەوەی خوێن بەربوونێک یاخود شتێکی تر لەبەرەوە ئەگەر توانین لە ناو مێشکە هەر بە بێهۆشکاری گشتی بە بێهۆشکاری گشتی کارەکەن. لە کاتان دیسان باسی نیشان لەگەڵ تۆ پرسیارە بکەم اینجا دێمە لای دکتۆراری جارێکی تر هەر لە مەسلەی نیشانەکانە دکتۆراری زۆر جوان باشی مەسلەی سەرێشەی کرد کە نیشانێکی زۆر زۆر باوە بۆ کێشە و گرێکانی ناو مێشکی مرۆڤ خەڵک چەندێک سەری ئێشا بترسێ خراپترین سەرئێشە لە ژیانی کە سەری ئێشا ئەمڕۆ قەت سەرئێشەی وا خراپی نەبوو ئەوە نیشانەیەکی سوورە بۆ خوێنبەربوونی مێشک پێوترێ بە هەموو زمانەکان وا تەرجمە کراوە خراپترین سەرئێشەی ژیانم قەت بە عمرم سەرئێشەی ئاوام نەبینیوە بەڵێ یاخود ناتوانێت لەگەڵ سەرئێشەکە ناتوانێت سەیری ڕووناکی بکە ئەڕشێتەوە لەگەڵیا ئەمانە ئاڵای سوورن بۆ خوێنبەربوونی مێشک. مەسەلەی گەشکەکەی کە ئاماژەت پێدا چکە ئەزانم گەشکێکیشکە لە بابەتەکان بەڵام گەشکەش دیسانکرە نیشانە بێ بۆ گرێی مێشک ئەی بابەتی چاو چکە زۆر جار بیستومە کە خەڵک لەگەڵ چاوی کە کێشەیە بێ ئەکرێ کێشێک لە پشتی چاوی هەبێ لە مێشکی هەبێ بۆیە لە چاویا کێشە دەرئەکە ئەمایان چۆن چۆنە دکتۆر؟ مەرج نییە بابەتەکە هەر با بڵێین گرێکانی مێشک بێ هەنێ جار زیادبوونی فشاری ناو کاسەی سەریش هەیە کە ئەم حاڵەتی چاو ئەوە دروستەکە بەڵام وەکو ئەوەی کە وەکو گرێ باسی بکەین گرێمان هەیە لە پشتی سەرەوەیە تەسیر لە چاوەکە گرێمان هەیە تەسیر لە ئەو دەمارەی چاوەکە کە با بڵین ڕووناکی بە شێوەی با بڵین گەیاندنێکی کارەبایی ئەگەیەنێ بە مێشک هەموو دروستبوونێکی گرێ لەو ناوچەیە لەوانەیە فشار بخاتە سەر با بڵین دەماری بینین و مشکلی چاو دروست بکە وارەدا ینی شتێکە ڕوئەدا ئەویان چۆن دەرەکەی بۆ نەسە دکتۆر دانا فەرمی جەنابی شاگان لێ بوو لەگەڵ یا زمانی جەستە ئا تەئکید دەکردەوە لە بابەتەکە خراپترین سەرێشەی ژیانم دەکرێت نیشانە بێت بۆ گرێ یاخود کێشەیەکی گەورە لە ناو مێشکە ئەی چ شتێک ئەکرێت نیشانە بێت لە چاوە بۆ گرێی مێشک؟ تارمایی و بوونی تارمایی لەسەر چاوێکێکە لە شتەکان بەڵام ڕاستی ئەوە زیاتر بە پشکنین دەرەکەوێ ئێمە ئامێرێکی تایبەتمان هەیە سێری با بڵین شەبەکەی چاواڵین تۆڕی چاوی پێەکەین ئەگەر ئاوساوی تیا ڕووبدا مانای وایە کە با بڵێین فشاری ناو کاسی سەر زۆرە وەکو وتیشم ئەو ئەو ناوچەیە کە پەیوەندی هەیە بە دەماری چاوەوە دەوروبەری دەماری چاو لەو شوێنەوە کە با بڵین لە ناو چاوەوە دەمارەکە چێتە ناو مێشکەوە لە هەر شوێنێکی لەو نزیکانە گرێ دروست ببێ بێگومان فشار گەر ئەوەندە گەورە ببێ وای لێ بتوانێت فشار بخات سەر دەمارەکە کێشە لە چاوە دروست دەکا و لامو بارێکە نەخۆشەکە لەوانەیە زۆر جار باشتر بێ وەک لەوەی کەس هەبوو گرێیەکی ناو سەری هەبوو زۆر نیشانی واشی نەبوو بەڵام بە چاوێ مەسەلەن دەرکەوتووە وتی چاوم تەواو نیە چۆتە لای پسپۆڕێکی چاو پێی وتووە تۆ کێشەیە لە تۆڕی چاوتا هەیە کە دوای هاتوونەتە سەر ئەوەی کە تیشک و وێنەی مغناطیسی ئەوانەی بۆ بکرێ ئەو کاتە بۆیان دەرکەوتەوە کە سێرەکە نەمە گرێ. دکتۆر ئەمەی کە. جەنابی دکتۆر ئاری باسی کرد team work ە، کاری تیمە، بەیەکەوە کار دەکرێت و ئەم جۆرە کۆنفرانسانەش وەک یەکەمین لوتکەی سلێمانی بۆ گرێکانی مێشک ئەگەر تەرجەمەکەم تەواو بێ ئێوە کۆکاتەوە بە یەکەوە وەک ئەوەی کە جەنابت 15 ساڵ زیاتر لە رووسیا کارت کردووە و ژیاویت و ئێستا لە کوردستان کارەکەی کە جێگەی خۆشحاڵیە ئەم کۆنفرانسەی کە ئەمڕۆ تیا ئامادە بوویت ئەکرێت چی زیاد بکاتە سەر زانیاریەکان؟ بە دڵنیاییەوە وەکو زانیاری پزیشکی ئەمە تەواوکەرێکی زۆر باشە بۆ هەم بۆ زانیاری پزیشکەکان هەم بۆ نەخۆشەکان کە بۆ چارەسەرێکی باشتر وەربگرن وەکو یەکتر ناسین لەگەڵ دکتۆرەکانی ترا دکتۆراری ئەمڕۆ لێرە یەکترمان ناسی چانسێکی زۆر زۆر باش بووە من زۆر پێ خۆشحاڵ بووم بە ناسینی دکتۆرەکان یەکتر ئەناسی ئەزانین کە پسپۆرێکی تازەمان هەیە بۆ نمونە چارەسەرێکی تازە یاخود هەر هەمان پسپۆر کە دە ساڵ لەم شارەیە ئیشەکە چەند کۆرسێکی کردووە و چەند دیراساتێکی کردووە و شتێکی تازە ئەکا لەمەودوا پێی ئەزانیت ئەتوانی لەمەودوا نەخۆشەکانی بۆ بنێری لەو جیاتی نەخۆش بنێریت دەرەوە وڵات لە ناو شارەکە چارەسەرەکرێت ئەمانە و زۆر سوودی تری هەیە. بەڵێ دکتۆر ئاری لێرە بن بینیم کە هەر لە لۆگەی کۆنفرانسەکە سەکە بەم ئینەی دەستی منەوە هەیە لۆگەی لوتکەکە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی یان وەزارەتی تەندروستی کە بڵێن چەترەکەی کە هەمووی کۆکاتەوە نەخۆشخانەی شار و سنتەری ژیانەوە و نەخۆشخانەی هیواش هەیە زۆر مەبەستمە کە پرسە لە بەڕێزت بکەم بۆ جەنابی دکتۆر فەرمووی ئێوە یەکتریە بینن زانیاریە گۆڕنەوە پسپۆڕی تازە ناسن لە بڕیاردانیش بۆ چارەسەرکردنی نەخۆشێکە گرێی مێشکی هەیە ئایا گرێی شێرپەنجەی بێ یاخود ناشێرپەنجەیی بێ بە تیم بڕیارەدەن؟ ئێمە یەکەم شت با بڵێین زۆر پشتمان بە دکتۆرەکانی با بڵێین پسپۆرەکانی ڕادیۆلۆجی با بڵێین تیشک و سۆنەر بەستووە چونکە نەخۆشە نێرین بۆ ئەوان ئەوان ئەشعەکانێرن و ئێمەی بینینەوە بەڵام خۆی ڕاستت بێ ئەم ئیشە ئیشەکە بە ئینگلیزی پێڵان multidisciplinary یعنی فرەڕەهەندی فرە ڕەهەندە ئەبێ چەند پسپۆڕێکی جیاواز تیاابێ ئەوانەی لەم شتەیا دەورە بینن ئەو پسپۆڕانە نەخۆشیەکانی مێشک و دەمارە نەشتەرگەری مێشک و دەمارە دکتۆرەکانی با بڵین قەستەڕن دکتۆری تیشک و سۆنارە دکتۆری شێرپەنجەکانن ئەوانەی با بڵێین ئۆنکۆلۆجی پێوترێ و چارەسەر بە تیشک شتێکی یەک تاکلایەنە نییە ئەم ئیشە ئیشێکە بە هاوکاری هەموو لایەکە کرێ لەبەرەوە ئەبێ یعنی با بڵێن ڕایەڵێکی زۆر جوان لە بینی ئەم نەخۆشخانانەیە هەبێ بۆی بتوانن نەخۆش هیچ نەبێ هیچ نەبێ لە نزیکترین کاتە باشترین خزمەگوزاری پێ بدرێت. ئەم ڕایەڵە ئێستا هەیە؟ ئەم ڕایەڵە هەیە بەس بەداخەوە وەکو پێویست نییە. بەڵێ. هەیە بەڵام وەکو پێویست نییە. ئەکرێت لە داهاتووا چی بکەین بۆی کە ئەم ڕایەڵەیە باشتر و پتەوتر بێ بۆی کە خزمەتی چارەخواز زیاتر بکەین چ جا لە کەرتی حکومی یاخود لە کەرتی ئەهلی بێ؟ ئەکرێ بە شێوەیەکی بەردەوام یەکتر بینین و میتینگی بەردەوام هەبێت لە بینی ئەم پسپۆڕیانەیە کاک دکتۆر باسی ببێ بە شتێکی ئیجباری و ڕێزی لێ بگیرە لەلایەن دکتۆرەکانەوانێ بە شێوەیەکی بە شتێکی گرنگ سیر بکرێت کە ئەم یەکتر بینینانە ئەم دیتیانە مانگانە لە کاتێکی دیاری کراوە ئەم پسپۆڕانە یەکتر ببینن شتێکی تازا بێ مناقەشەی بکرێن نەخۆشیێکی ئاڵۆز هەبێ نەخۆشێک نەخۆشەکە بێن و قسەی لەگەڵا بکەن و چارەسەرێکی هاوبەشی بۆ بدۆزرێتەوانێ پێما بێ بەردەوام بوون و دووبارەکردنەوەی ئەو میتینگانە لە هەمووی گرنگ. پرسیاری کۆتاییم بۆی کە خەڵک تووشی گیرانی ملولەی خوێنی مێشکی نەبێ و مێشکی نەتەقێ ملولەی خوێن لە مێشکیان نەتەقێ چی بکە من وەکو تۆ ناتوانم هادێ بم ئەوە واز خۆ بێنە نازانم دکتۆراری تۆ وەکو بۆ دەکرێ هێمن بیانە بەس من لی دەرچوم وەکو تۆ ناتوانم هێمن مەزام هێمنی یەکێکە لە کارە گرنگەکان چی تر توانین بکەین؟ زۆر گرنگە ئەو فاکتەرانی کە ئێمە توانین کاریان لەسەر بکەین جگەرە نەکێشان خواردنە خراپەکان دوورکەوتنەوە لێیان و ئاگاداری لە فشاری لە پەستانی خوێن شەکرە ئەمانە کۆنتترۆل بکرێت لەلایەن دکتۆرەکانەوە لەلایەن نەخۆشەکانیشەوە بەڵێ وەرزش بەتاکی لەلایەن نەخۆشەکانیشەوە وازهێنان لەو شتە خراپانە. بەڵێ ئێ شکورێکێ پیا بوو لەگەڵ خۆمان بڵێ وەرزش بکەن ئێ وەرزش و چی تریش بکەین بۆی کە هۆشمان مێشکمان باش بێت. پێویستمان بە تۆ نەبێ پێویستمان بە نەشتەرگەری مێشک و دەمار نەبێ. ئەوەیان وەکو باسمان کرد لە سەرەتاوە کێشەی گرێکانی مێشک زۆر جار بەدەست خۆمان نییە بەڵام بۆ بابەتی خوێنبەربوون و گیرانی بۆرەکانی خوێن لە سەرا ئەوانە بێگومان خەوی باش خواردنی ڕێک ئەبێ سیستمێکت هەبێ بۆ خواردن و یعنی هەم کەم خواردنێکی خراپ یان چڵێسێکی زۆر هیچیان باش نین لەگەڵ یا وەرزش پایەکی گەورەی مانەوەی جەستەی ئینسانە مێشکیش و مێشکیش بێگومان بێگومان لەم ڕۆژانەیا بوو بینیم کە شتێکە پێوترێ functional MRI لە کاتی ئیشکردنی مێشکە یعنی لە کاتی ئەوەیە کە کەسەکە لە ناو کارێکایە هاتوون ئەم functional MRI یان کردووە چوونی خوێن بۆ هەموو بەشەکانی مێشک بە چاو کەسێکا کە لە حاڵەتێکی دانیشتن و ئەوایە کە هیچ ناکا زۆر زۆری فەرقە لەبەرئەوە تۆ تا چوست و چالاک بی یعنی سوڕی خوێنت باشترە و خوێنێکی باشترە گاتە مێشکت ئەمەیشیشکێ لە شتەکانی شکە لە شتەکانی کە کە لە وڵاتی ئەمە زۆر یعنی بۆ جۆرە نبینم کە پێویست بێ بابەتی meditation با بڵێین یۆگا و تێڕامان و بە جۆرێ لە جۆرەکان لە کللتوری کورد کوردەواریە تەسەوفمان هەیە تەسەوف یەکێکە لە شتە جوانەکان کە ئەو بابەتەی زۆر باڵێن برەو پێداوە ئەتوانین بڵین خەوی باش خواردنی باش چست و چالاکبوون و وەرزش لەگەڵ تێڕامان و یۆگا ئەوانە هەموو شتی باشن هەم بۆ جەستە هەم بۆ مێشکیش. بەڕێز دکتۆر ئاری ئەنوەر پزیشکی پسپۆڕی نەشتەرگەری مێشک و بڕبڕەکانی پشت سوپاس کە لە بەرنامەکانمان دەبووی. دەستان خۆش. قوربانت. بەڕێز دکتۆر دانا داود پسپۆڕی قەستەرەی مێشک و لوولەکانی خوێن دووبارە بەخێر بێیتەوە بۆ وڵات و سوپاس کە لە بەرنامەکانمان دەبووی. زۆر زۆر سوپاس. دەستی ئێوە خۆش بێ. بینەرانی بەڕێز ئەوەی کە گوێتان لێ بوو گفتوگۆیەکی هاوڕێیانە و زانستیانە بوو دەربارەی گرێیەکانی مێشکی مرۆڤ و شێوازە چارەسەرکردنەکانیان هەم لە ڕێگەی نەشتەرگەری و هەم لە ڕێگەی قەستەرەوە. ماندوو نەبن برادەران لەشتان ساغ بێ لە پشتی کامێرەوە زۆر هیلاکن لەگەڵمانە بە ئومێدی دیدار شەو و شەوگارتان شاد بەخواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.